چوارەم و کۆتا ڕۆژی جەژنی قوربانی پیرۆزە و گەشتیارێکی زۆر سەردانی ناوچە گەشتیارییەکانی هەڵەبجە و هەورامانیان کردووە. ژمارەیەکی زۆریان لە پارێزگا و ناوچەکانی نێوەڕاست و باشووری عێراقەوە هاتوون و دەڵێن، ئێرە سروشت و ناوچەیەکی جیاواز و جوانە. ئێمە لە مەدینە سەدری بەغدادەوە بۆ خۆشی و کات بەسەربردن هاتووین. هەموو ساڵێکتان خۆشی بێت. شوێنەکە بچووکە و جێگەی ئەو هەموو خەڵکەی تیادا نابێتەوە. هەرچەندە زۆر خۆشە، بۆیە فراوانتر بکرێت تاوەکو خەڵکی زیاتر سەردانی بکات. وەکو وتم ئێمە لە بەغدادەوە هاتووین تاوەکو کاتێکی خۆش بەسەر بەرین. خەڵکێکی زۆر هاتوون تا کاتێکی خۆش بەسەر بەرن. وەڵای ماشەڵا لە هەولێرەوە هاتووین هاوینەهەواری زەڵم زۆر دەوڵەمەندە بە شوێنی خۆش و شوێنی گەشتیاری و بەس ماشەڵا عەرەبەچ گەلە زۆر هاتیە هاوڵاتەچ گەلە زۆر ڕوو تێکردیە خۆ زۆر قەرەباڵغە ئەڕۆ حەقی یعنی ئاوڕ لێ بدرێتەوە ئەو مەنتیقەیە شوێنی بۆ دامی کرد شوێنی وەستانی ئۆتۆمبێل شوێنی عوانەوە هوتێل وشی زۆر کەمە ئێرانە ئیشاڵا یانەکە حکوومەت ئاوڕ لێت داتەوە. یانی کاریگەری تەواوی لەسەر بژێوی ژیانی خەڵک هەبووە، خەڵک بوژاوەتەوە، ئیشوکار زۆر بووە، بەڕاستی یانی ئەتوانم بڵێم خاوەن دوکان و مۆتێل و چێشتخانە و خواردنگاکان بەڕاستی پێشوازێکی گەرم لە گەشتیاران دەکەن، ئەمەش بووەتە هۆکاری ئەوەی کە خەڵکانێک لە تەنانەت لە دەرەوەی عێراقیش بگرە لە ئێران لە ئەوروپا و لەملەولاوە یەنە ئەم شوێنە. لە ڕۆژانی جەژنی قوربانی پیرۆزدا لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی هەڵەبجە بەردەوام چاودێری دوکان و چێشتخانە و مارکێتەکانیان کردووە و وەک خۆیان دەڵێن ڕێژەیەکی زۆر شمەک و خۆراکی خراپبوویان دەست بەسەردا گرتووە. ئێمە دڵنیایی دەدەینە گەشتیاران، هاوڵاتیان، کاسبکاران، هەر کەسێک کە خواردن و خواردنەوە خوا لە دوکانەکانە زانیاریمان پێ بە دەستەکەین بەسەریا ئێمە خۆشمان بە وردی بە وردی ئێمە لە کار و چالاکیین هەر لە هەرکوێ هەر خواردنێکی بەسەرچوو خراپ بوو دەستی بەسەر دەستی بەسەر ئاگرنی و بە فەرمانی بەڕێز کاک سمکۆ تەلەف ئەکرێت. بەپێی زانیارییەکان لە چوار ڕۆژی جەژنی قوربانی پیرۆزدا نزیکەی 20 هەزار گەشتیار سەردانی پارێزگای هەڵەبجە و هەورامانیان کردووە و ناوچە گەشتیارییەکانیان بەسەر کردووەتەوە. ئەوانەی لە جەژنی ڕەمەزاندا بەهۆی کەشوهەواوە نەیانتوانی گەشت بکەن، لەم جەژنەدا قەرەبوویان کردووەتەوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هاوینەهەواری زەڵم لە هەورامان.